سلاوی خوای گورتان لی بهار یعنی خوشویست بخیر بن بو کانال راستی و نهینی ورزشی تو پی پیک کله ورزشانی که خلق کی زور عزی پی دکات و جماری کی زور هاندری هه له موزیان یاریزان کریستیانو رونالدو یک کله استرانی کنه نو تو پی پی دادرو شاو تو ب میلیونان هاندری هه بلام لگل اوجدا ام یاریزان لی قدغه کراوا ک سردانی کوریای باکور بکات لە ڤیدیۆی ئەمزاری کەناڵی ڕاستی و نهێنی بابزانین بۆچی ڕێگری دەکرێت لە چوونی کریستیانۆ ڕۆناڵدۆ بۆ کۆریای باکوور بەڵام پێش ئەوەی دەست پێبکەین وەکو ڕێزە کلەماندووبوونمان دەتوانی لایکی ئەم ڤیدیۆ و سەبسکرایبی کەناڵی ڕاستی و نهێنی بکەیت و زەنگۆڵی تەنیش سەبسکرایبەکە چالاک بکە بۆ ئەوەی لە کاتی بڵاوکردنەوەی بابەتی نوێ ئاگاداریت پێ بدات وەکولای هەمومان ئاشکرەیە لە ساڵی 2010 هەڵبژاردەی ئیسپانیا بۆ براوەی جامی جیهانی ئەفریقای باشوور دوای برنەوەی لە هەڵبژاردەی هۆلەندا بە گۆڵێکی بێبەرامبەر بەڵام لە لای خەڵکی کۆریای باکوور پرتوگال براوەی ئەم نازناوە بوو نەک ئیسپانیا لە قۆناغی ڕووبەڕووبوونەوەی گروپەکان کاتێک پرتوگال و کۆریای باکوور بەیەک گەیشتن هەموو خەڵکی کۆریای باکوور بە تامەزرۆوە چاوەڕێی یاریەکەی دەکرد بەڵام لە ماوەیەکی کەم پرتوگال توانی 4000 تۆڕی گۆڵی کۆریای باکوور بەهەژێنێت ئەمەش خەمێکی گەورەی لە دڵی خەڵکی کۆریای باکوور دروست کرد و دەست بەجێ بڕیاسرا بە ڕاگرتنی پەخشی یاریەکانی جامی جیهانی لەم وڵاتەدا و یاریەکە بەردەوام بوو لە ئەنجامدا کۆریای باکوور بە عەوت گۆڵی بێبەرامبەر بە پرتوگال دۆڕا کەناڵەکانی تەلەڤیزیۆنی ئەم وڵاتە بۆ کەمکردنەوەی ئەو شەرمەزاریەی تۆپی پێی وڵاتەکەیان بەسەری داهاتووە هەروەها بۆ سارشکردنی برینی دڵی هاندەران وەیان بڵاوکردەوە کە پرتوگال براوەی جامی جیهانی ئەفریقای باشوورە و لە یاری کۆتای بەسەرکردایەتی کریستیانۆ ڕۆناڵدۆ نازناوەکەی بەدەست هێناوە هەموو ئەم هەواڵە ناڕاستانی کەناڵ ئەفمیەکانی وڵاتەکە بۆ ئەوە بوو وای نیشانی خەڵکی بدەن کە وڵاتەکەیان بەرامبەر بە بەهێستنی هەڵبژاردەی جامەکە دۆڕاوە واتە هەڵبژاردەی پرتوگال و بەتایبەتیش کریستیانۆ ڕۆناڵدۆ وەکو جادوگەرێکی تۆپی پێیان بە خەڵک ناسان ئەمەش بووە هۆکارێك کە خۆشەویستی خەڵکی کۆریای باکوور بۆ کریستیانۆ ڕۆناڵدۆ زیاتر بکات خەڵکێکی زیاتر عاشقی ئەم یاریزانە ببێت لە مانگی چواری ساڵی 2019 شاندێکی پرتوگال سەردانی وڵاتی کۆریای باکوور دەکات یەکێک لە کارمەندانی فرۆکەخانەکە لەگەڵ ئەندامێکی شاندەکە قسە دەکات و باس لە گەورەی و ناوبانگی کریستیانۆ ڕۆناڵدۆ دەکات لە ناو خەڵکی کۆریای باکوور و باس لەو دەستکەوتەیە دەکات کە پرتوگال لە جامی جیهانی ساڵی 2010 بەدەستی هێناوە لەو کاتەدا ڕاستی ڕووداوەکەی جامی جیهانی لەلایەن ئەو شاندە پرتوگالیەوە ئاشکرا دەبێت و ئەم هەواڵە لە ناو خەڵکی کۆریای باکوور بڵاو دەبێتەوە و تووڕەیەکی زۆری خەڵکی لێدەکەوێتەوە لەو کاتەدا کیم جۆن ئونی سەرۆک بڕیاری ئەوە دەردەکات هەموو ئەو یاریزانە پرتوگالیانی لە جامی جیهانی ساڵی 2010 بەشداریان کردووە بوونەتە هۆکاری شکستی وڵاتەکەی بە هیچ شێوەیەك ڕێگەیان پێنەدرێت سەردانی کۆریای باکوور بکەنەوە و دوای ئەو ڕووداوەش تاوەکو ئێستا هیچ یەکێك لەو یاریزانە پرتوگالیانە سەردانی کۆریای باکووریان نەکردۆتەوە زۆر چیرۆکی نالۆژیکی و خەیاڵی لە کۆریای باکوور هەیە کە کەس ناتوانێت پشتڕاستی بکاتەوە یان نکۆڵی لێ بکات بەهۆی سنوردارکردنی هەواڵەکانی ئەم وڵات بەڵام هەر چۆنێک بێت ئەم چیرۆکەی لەم ڤیدیۆ باسمان کرد چیرۆکێکی ڕاستی و لە کۆریای باکوور ڕوویداوە و لە چەند سایت و ماڵپەڕێکی جیهانیش ئاماژەی پێدراوە لە کۆریای باکوور خەڵکی لە ژیان و زیهانی دەرەوە بە تەواوی دابڕاون لە ژیانێکی سادە و ساکار دەژین تەنها یەک کەناڵی تەلەڤیزیۆنی هەیە ئەویش بە درێژایی ڕۆژ بەردەوام هەواڵە لە کۆریا 12 گۆڤار هەیە ئەویش هەموو پیاهەڵدان و سەروەری و دەستکەوتەکانی سەرۆکی مەزنە لەم وڵاتەدا خەڵکی تەواو بێبەشکراوە لە ئازادی ڕادەربڕین و بە هیچ شێوەیەك ڕێگە نادرێت خەڵکی وڵاتەکە ئاگاداری هەواڵەکانی جیهان ببێت لێرەدا هاتینە کۆتایی ڤیدیۆکەمان داواکارم لە خوای گەورە لە گوناهەکانمان خۆش بێت و سوپاس بۆ تۆش کە تاوەکو ئێستا بینەرمان بوویت ئەزەکەی ڤیدیۆی داهاتوو لەسەر چ بابەتێک بێت لە کۆمێنت بۆمان بنووسە و ئەگەر تاوەکو ئێستا سەبسکرایبی کەناڵەکەمانت نەکردووە هەر ئێستا سەبسکرایبمان بکە و زەنگۆڵەی تەنیش سەبسکرایبەکە چالاک بکە بۆ ئەوەی لە کاتی بڵاوکردنەوەی بابەتی نوێ ئاگاداریت پێ بگات بە هیوای کاتی خۆش بۆ هەموو لە یەک خواتان لەگەڵ